وقتی لبان زاگرسا دست خیت شال زاگرسا آگر آتش کدگن گر خید گیان زاگرسا فرهنگی و هنری بەژین پڕ بە دڵ بە خێراتتان ئارزەکەم بەم کۆڕە خۆشەویستەدا بەم کۆڕە هونەری و فەرهەنگیەدا کورد بە خۆشیەوە باوەشی ئاوڵا کردووە و ئەمە شتێکی سەردەمیانەیە کە ئێستا جەهانی مۆدێرن و ئەوانەی کە لە ڕوانگەیەکی ئینسانیەوە تەماشاکەن کوردیان بەو چاوە دیوە ئێمە دەبێت لە کوردستانی ئێرانیشدا گەین بەو قەناعەتە هەموومان باسێک لەسەر فۆلکلۆر بکەم کە دیارە ڕێوەڕست و شەوی شەیش یان شەوی یڵدایش هەر بەشێکە لە جیەتوها دیسا دیروک دەگەرە ساڵ بە ساڵ ئێوەز پشتی خەداوە زێبراو ماتەو کە تێنەگەیشتن و ناگەین بە فەزیلەتی وەڕینتان لە وەڕێنەی شەڕدا ئازادە چێژمیانە ئازاری ئەم گۆڕی چەرنەی بەزەم بوو زەدان بوێوە سەی هاوری نەچیدن تەمام جادەگان بەسیانم شەو ورمەکێم ناڵێ تا کردێ و ئەسبێ و زیارەتە من کە مەزان و ڕووبەکەم لا چوار ناڵ بڕەمەوە شوێنی نیشتەجێبوونی کورد لە خوراسان بریتیەدا در دل باوکالمچی و ساچه هر وقت از با کلامانده خوندم ساچه و چندا باف سکر و چندا چاوه بی تجرسه داود درود جک کرده خراسانه تا کرده کردستانه درود تا قندیل درود تا درود سالان پیشمرده عزیز کرد داره اجه گوشنه من ایزدیان جوان دانشه نامرد مرمون قشم یادا وظیفه در پر سنجین بود وی لوها کجا بابت خلقه کردستان و وجه خلقه هنردوست و هنرپرور مریان پیشکش ترکن تو وی وظیفه سنجین گره قبول بشی وی باره سنجین موسیقی بگیریم و پر افتخار داشتیم که ولایت دانستان خلاف نوازش روی زمین و الان لجان و لجان گل کنه
باید که رومان سفیره که لایق سا معرفی موسیقی کردی موسیقی کردی خراسان ندونه